لەبێ خوێندکارانی قۆناغی سێیەم هیوادارم سەلامت بن. من مامۆستا شاکارم دووبارە گەڕامۆلاتان بۆ باسکردنی وانەیەکی نوێ لەوانە دەرسی ماتماتیکە. All of you open your book. In page 144 we have new lesson. It's called fraction and decimal numbers. If you will remember from all previous lessons we talked about fraction. For example, by this number 3 out 5, by this number is called fraction, right? And the fraction consists of the numerator and denominator. باشە خوێندکاران کەواتە ئێمە ئەگەر بیرت بێ لەوانەکانی پێشوا باسی فراکشن نەمبەرەکانمان کردو کە پێکاتە لە نەمەرەیتەر و دینۆمینیتر وابوو و باسی کاون پارت ئۆف ئۆڵمان کردووە. هاتین ئێستا خوێندکاران ئێمە بۆی زیاتر ئەم بابەتەتان بۆ ڕوونکەینەوە بابەتی فراکشن ئەند دێسمەڵ نەمبەر سەیری ئەم پیکچەرەکە. باشە ئێمە لە کاون پارت ئۆف ئەوڵە پیکچەرێکی وای ئاینێ وێنێکی ئاینێ ئەیوت چی؟ ئەیوت which part are shaded؟ چەند پارت لێرەیە چییە شادەت کراوە ڕەنگ کراوە وایە. ئاهاتین چیمانە کرد بۆ ئەوەی من فراکشن نەمبەرەکە بنووسم. ئاهاتین جارێ لاینەکەمان ئەنووسی لە دینۆمینیتەرەکەیە you must count all part. پێویست بوو ئێمە لە دینۆمینیتەرەکەیە بین هەموو پارتەکان کاونتکەین. چەند بووە لێرە ئەمان نووسی ئەدی بزانین چەند پارتە ئەمە 1 2 3 4 5 6 7 8 9 10. So you must write 10 from denominator. Count all part. And after that you must count it number of part are shaded. 1 2 3 4 5. So you must write number 5 because the 5 part from all part are shaded. So you must write it number 5 from numerator. کەواتە بەم جۆرە خوێندکاران ئەهاتین فراکشنەکەمان چۆن ئەنووسیت ئەیوت how many part are shaded چەند پارت لێرە ڕەنگ کراوە. ئەهاتین ژمارە و پارتانی کە ڕەنگ کراوە لە نەمەرەیتەرەکان ئەمان نووسی لەسەر تۆتەڵی هەموو پارتەکان لەسەر کۆی گشتی هەموو پارتەکان کە چەند پارتە لێرەیە بە ڕەنگ کراوەکانی شانێ چەنە دە پارتە لێرە ئەمان نووسی. ئێمە ئەزانین بەمە ئەوترا فراکشن کە پێکاتی بوو لە نەمەرەیتەر و دینۆمینیتەر. باشە and how reading this fraction by this way 5 tenths read this fraction by some ways. From here we talked about 2 ways. 5 tenths you must write 5 tenths or 5 out tenths کەواتە ئێمە دوو ڕێگەمانێ بۆ خوێندنەوەی ئەم فراکشنە 5 tenths or 5 out tenths. ئێستا خوێندکاران ئێمە باسی فراکشنمان کرد ئەمە لەوانەکانی پێشوە ئەمە ئێمە ئەزانی باسمان کردووە. ئەوەی ئەمڕۆ باسی ئەەکەین ئیزافەی ئەەکەین زیای ئەەکەین باسی چی ئەەکەین باسی دیسمەڵ نەمبەرەکانەکەین. من ئەتوانم لێرە چۆن فراکشنێکم بۆ ئەم پیکچەرە نووسی ئەتوانم ئەم فراکشنەش چێنج کەم بۆچی بۆ ئەم دیسمەڵە. تۆ ئەپرسی مامۆستا چۆن؟ باش جارێ پێش هەموو شتێ دیسمەڵ نەمبەر چییە؟ با ئێمە باسێکی دیسمەڵ نەمبەرکەین. لە دیسمەڵ نەمبەرە بۆ نمونە ئەمەم هەیە 0 and 3 tenths. کەواتە خوێندکاران بەم نەمبەرە ئەوتێت دیسمەڵ نەمبەر بە چی ئەیناسینەوە؟ لە بروی من دیسمەڵ پۆینتمە بەم پۆینتە ئەوترێت چی؟ دیسمەڵ پۆینت. خوێندکاران ئاگا لێبە بۆ پۆینتە ئەوتێت دیسمەڵ پۆینت. باشە کەواتە بەم پۆینتە ئەوتێت دیسمەڵ پۆینت. کەواتە ئەگەر نەمبەرێکم هەبوو لە نێوانم نەمبەرانە دیسمەڵ پۆینتم هەبوو کەواتە پێی ئەوتێت بەم نەمبەرە ئەوتێت دیسمەڵ نەمبەرز. کەواتە ئێستا لێرەیە بەم نەمبەرە ئەوتێت چی؟ دیسمەڵ نەمبەر. By this point is called decimal point.
by this point, let's call it decimal point, and by this number after decimal point, while we write, let's call it number of tens. كواتە خەنکاران بەو پوینتەوە تێ decimal point بۆ ژمارەی کە لە دوان decimal pointەکە هەمە decimal pointەکەن لە دوای ئەم decimal pointەوە ژمارەیەک نووسرا بەم ژمارەیە وتێ number of tens. ئەی چۆن ئەم decimal numberە ئەخوێنینەوانێ how reading decimal number read by this way 5 tens 5 tens ئەتوانم یەکسەر بڵێم 5 tens لەبەرەوەی ئێمە وتمان بۆ نمبەرەی دوا decimal pointەکە ئەوترێت number of tens کەواتە ناوی نمبەرەکە ئەڵێ کە 5 دواوە چی ئەڵێم tens ئەڵێم چکە خۆی بۆ نمبەرە بە یەکەم نمبەر کە لە دوا decimal pointەوە نووسێت پێوترێت number tenسی پێوترێت کەواتە ناوی نمبەرەکە بڵێ 5 4 3 ئەڵێ 5 tens 3 tens 4 tens بۆ جۆرێک هەمانە چ نمبەرێکمانە لە پێشە ناوی نمبەرەکە بڵێ ئەنجا tens بڵێ 5 tens or یا ئەوە تا ڕێگایەکی کەمان ئەتوانی بڵێ یەکسەر بڵێ point 5 pointەکە بڵێ یەکسەر بڵێ ئەنجا ژمارەکە بڵێ پێویست ناکە ئەو کاتە چی بکەی tens بخێنیتەوانێ tens بڵێ کەواتە یاڵێن 5 tens یا ئەڵێن point 5 کەواتە بەم جۆرە باشە خوێندکاران کەواتە دووبارە یەکەمە خوێندکاران یا ئەوە تا یەکسەر ئەڵێیت 5 پێویست ناکە پوینت بڵێ یەکسەر بەم جۆرە 5 ئێمە ئەزانین ئەو نمبەری لە دوا decimal pointەکەوەیەت tens ئەبێ بڵێوترێت number of tens ئەوایە کەواتە یاوتە 5 tens یا ئەوەتە ئەڵێن point 5 باش ئەگەر نمبەرێکی کەمان هەبێ بۆ نمونە ئەمەمان هەبێ با لێرەیە بنووسین ئەی باشە ئەمە چۆن ئەمە ئەخوێنینەوە ئەڵێن ڕێگەی یەکەم 3 tens or یان ڕێگای دووەم ئەڵێن point 3 کەواتە لە ڕێگای یەکەمە یەکسەر نمبەرەکە ئەڵێن دواوە tens ئەڵێن لە ڕێگای دووەمە ئەتوانی بڵێیت پوینتەکە بڵێ point 3 ئەو کاتە بەڵام لە ڕێگای دووەمە پێویست ناکات tens بنووسی لە دوا سرێکەوە باشە کەواتە بەم جۆرە خوێندکاران زۆر ئاسانە ئەمە ڕێگای خوێندنەوەی decimal نمبەرەکانە کەواتە ئێمە ئەتوانین هەر نمبەرێک لێرەیە هەر نمبەرە هەر فراکشنێکم هەبوو نمبەرەیتەرەکە هەر ژمارێک بێت کە شەمانیە بەڵام دینۆمینەیتەرەکەی نمبەر 10 بێت ئەتوانم چێنجی کەم بۆ چی بۆ decimal نمبەر چۆن ئەری بزانین چۆن بەم جۆرە ئەڵێن بۆ نمونە مەمان هەیە 4 out 10 or 4 tens. After change decimal number, you must write 0, point and 4. لەبەرەوەی خوێندکاران ئەها بۆچی ئەڵێ مامۆستا بۆچی من ئەم فۆرە بە tens ئەخوێن مەڵێم 4 tens لەبەرەوەی چی لەمەوە هاتووە دینۆمینەیتەری ئەم تێنە کەواتە ئەتوانم هەر فراکشنەکەم هەبێ ئەتوانم بە ئاسانی چێنجیکەم بۆ decimal number بڵێم بەم جۆرە ئەم زیرۆیە توانین لێرەدا زیرۆیەک دابنێ لەبەری 4 out tens or 4 tens یەکسەر لە ڕاستە خۆ لە دوا decimal pointەکە 4 بنووسە ئەدی بەدانێکی کەم بنووسین 6 tens or 6 out tens. After change decimal point, you must write 0 point. یەکەم شت کە تۆ ئەینووسی وەرە 0 point decimal point یەکنووسە باشە دو ئەوە چی ئەنووسی یەکسەر سکسەکە لە دوا decimal pointەکە دین نەمەرەیتەرەکە بنووسە واز لە دینۆمینەیتەرەکە بێنە باشە خوێندکاران ئەمەم هەیە 9 out 10 کەواتە مەرجە بۆی من ئەم فراکشن کە چێنجی کەم بۆ decimal نمبەرەکە مەرجە ژێرەکەی چی بێت 10 بێت کەواتە بە هەمان شێوە write 0 and decimal point and after that write numerator after decimal point خوێندکاران چەند ئاسان بوو یەم بۆ دانێکی تر write 0 and decimal point after that write numerator we have number 3 کەواتە بەم جۆرە خوێندکاران فراکشنێکەمە بێتوانم چێنجیکەم بۆ decimal نمبەرێک ئاسانە زۆر ئاسانە کە مەرجە فراکشنەکەم دینۆمینەیتەرەکەی نمبەر 10 بێت دوای کە نمبەر 10 وەرە چی بکە 0 بنووسە لەگەڵ decimal pointەکە لە دوا decimal pointەکە چی ئەنووسی نەمەرەیتەرەکە ئەنووسیت باشە
بۆیە ئەڵێن 4 تێنس ئەو 4 تێنسە لە ئەنجامی چواتۆ لەبەری دینۆمینیت پێشتر ئەم دیسمال پۆینتە چی بۆ فراکشن بۆ بە دینۆمینیتەرەکەشی چی بۆ 10 بووە ها ئەمە گەر بخەین ئەڵێن 4 تێنس وایە یان 4 ئاوت تێنس بەڵام لێرەیە ئەڵێن 4 تێنس یان 0.4 بۆ جۆرەی خەنینانە کەواتە ئەمە دیسمال نمبر و فراکشنەکان یین بۆچی یین چەند ئێگزامپڵێکمان هەیە خوێندکاران ئێستا ئێمە زانیمان فراکشنەکان چین و دیسمال نمبەرەکان چین و چۆن فراکشن ئەخەنینەوە و دیسمال نمبەرەکان چین دیسمال پۆینتم هەیە number of tensم هەیە Bayes number after write decimal point Bayes number is called number of tens and read by this way 5 tens or 0.5 بەکام ڕێگەیان ئەیخەنیتەوە ڕاستە و هیچ غەڵەت نییە هیچ کێشێکی نییە لێرە من ئێگزامپڵێکم خوێندکاران write the fraction and decimal for the shaded part کەواتە پێ دەڵێ چی وەرە فراکشنم بۆ بنووسە دیسمال نمبەریشم بۆ بنووسە بۆ هەر یەکێک لەم شادت پارتانە پێش هەموو شتێ با ئێمە بین فراکشن بنووسین باشە خوێندکاران یەکەم شت کە ئێمە ئەنووسین فراکشن ئەنووسین خوێندکاران to write fraction for this picture each fraction is consists of numerator and denominator the denominator is counted total part کەواتە denominator چیە ژمارنی هەموو پارتەکانە ئێمە لێرە ئەنووسین بزانین چەند پارتمانەیە 1 2 3 4 5 6 7 8 9 10 چەنە 10 کەواتە you must write number 10 from denominator which part shaded 1 2 3 1 2 3 you must write number 3 from numerator باشە ئێستا ئەمە من فراکشنەکەم نووسین من ناتوانم ئەم فراکشنە خوێندکاران چێنجی کەم بۆ دیسمال نمبەر با ئەتوانم زۆریش ئاسانە کەواتە ئەم چیەکەم because the denominator we have number 10 so you must write 0 and decimal point and to write the number of tens after decimal point you must write the numerator of the fraction we have number 3 بەم جۆرە خوێندکارم کەواتە یەکەم جار تۆیی بۆ پیکچەرەکە چێنووسی فراکشنەکان اینجا فراکشنەکە چێنجەکەی بۆ دیسمال نمبەرەکە کەواتە ژێرەمان تێنە ئەڵێن 0 و دیسمال پۆینتەکە نووسی بۆ نمبەری دوای دیسمال پۆینتەکە ئەو نمبەرە نووسی کە لە نەمەرەیتەری فراکشنەکە نووسرا یەم بۆچی بۆ دانەیەکی تر لێرەیە you must write fraction which you must to write denominator of the fraction you must count total part 1 2 3 4 5 6 7 8 9 10 so you must write number 10 from denominator and which part shaded part 1 2 3 4 5 you must write 5 from the numerator after that change it to the decimal number why because this example asked us write each shaded part by fraction and decimal number and because the denominator we have number 10 so you must write 0 and decimal point after the decimal point you must write the numerator on the fraction we have number 5 کەواتە خوێندکاران یەک 0 و decimal pointەکە ئەنووسیت لە دوات decimal pointەکە چ نمبەرە نووسی ئەو نمبەری کە لە سەری فراکشنەکەیە نووسراوە لە نەمەرەیتەرەکەم چیە نمبر 5 کەواتە بەم جۆرە یەم بۆچی پارتی سی و دیم هەیە ئەنجا باشە خوێندکاران you must write fraction for this picture from denominator you must count total part 1 2 3 4 5 6 7 8 9 10 کەواتە چەندم هەیە دانم هەیە you must write number 10 which part shaded 1 2 3 4 5 6 7 8 کەواتە چیم هەیە خوێندکاران 8 بەشم هەیە لەم 10 بەشە چی بۆ شادت کراوە باش
After we write a fraction for this picture, you must write change to decimal number. Because the denominator number 10, so you must write 0 and decimal point. After decimal point, you must write the numerator on the fraction. We have number 8. كاتبم جاري خنكر. ينبو أما to write fraction, you must count total part 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. You must write number 10. Which part shaded? 2 parts. So after just that, change to decimal number. You must write 0 and decimal point. After decimal point, you must write the numerator on the fraction. We have number 2. كاتبم جۆرە خوێندکاران ئێمەین کەواتە بابەتی ئەمڕۆمان چی بوو؟ fraction and decimal نمبەرەکان بوو. ئاهاتین چیمانە کرد؟ زانیمان fraction چییە و زانیمان decimal چییە و زانیمان چۆن fractionەکان چێنجەکەین بۆ decimal نمبەر کاتێک کە پیکچەرێک بە من کە پێمەڵێ چەند شادەت پارتم هەیە لێرە تۆ لە پێشای fractionەکان نووسی ئینجا دووە چێنجیەکەی بۆ decimal نمبەرەکە. اینجا خوێندکاران ئەمە تەواوی بابەتی ئەمڕۆ بوو بە هیوای سوودبینین و سەرکەوتوون لە کۆتاییە ئێمە چەند هۆموۆرکێکمانەیە بۆ ئێوە. Look in page 145 from exercise number 2 to exercise number 10 is homework for you. کاتە خوێندکاران exercise number 2 تاکو number 10 هۆموۆرکە بۆ ئێوە تکایە وەڵا هۆموۆرکەکانتان حەل بکەن و لە پیجی کۆمنتی مارگرێتە بۆ مادانێن. سپاس بۆ گوێگرتن و سیرکردنی ئەم ڤیدیۆیە.